سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام و رحمة اللە و برکاته. باش مامۆستا گیان. برای شرینم بەخێر بێی سەرچاوم. سپاس دەکەم سەلامەت یاخوا. مامۆستا گیان وەڵا پرسیارێکم هەبوو. فەرموو. وەڵای مامۆستا گیان بۆ ئەوەی حەوتەم ئەوەی منداڵ. بەڵێ. ئەم منداڵ دەبێت کە مامۆستا بیکەی بەخێر باشترە یان داوەتی پێ بکەی؟ ئەگەر بیکەی بە چێشت و خەڵکی بۆ بانگێشت کەیت ئەوەیان باشترە. ئەی ئەو باشترە لە بیکەی بەخێر؟ بەڵێ. ئەی مامۆستا بۆم ناگا ئێستا ئی کوڕ دوو دانە دوو مەڕە وایە مامۆستا؟ دوو مەڕ و یەک مەڕیش ئەتوانیت. ئەنی دانێک دەتوانی بۆیە کوتم ئەگە سەرەتا بۆم نا ئەگە دانەیەک توانت نەبێت دوایی دانێکی بکەی کێشە نابێ؟ ئەتوانیت یەک دانەش بکەی کێشەی نییە واللە تعالی اعلم. وەڵای من دەمگوت دەیکەم بە خێر بەس داکم داڵان دەگوت.